خوای گەورەش وەعدی داوە ان اللە لا یغفر ان یشرک به، ئەوەی کە شەریکم بۆ دابنێت لێی خۆش نابم قەتا و قەت، ئیلا بەر لە مردنی ئەبێت تەوبە بکات و پەشیمان بێتەوە لەو کارەی و نەگەڕێتەوە سەری. إنه من يشرك بالله فقد حرم الله عليه الجنة ومأواه النار وما للظالمين من أنصار. هەر کەسێک شەریک بۆ خوا دابنێت، کەسێک بکاتە شەریک، وەکو باسمان کرد عیبادێک لە عیبادەتەکان بۆ غەیری خوا ئەنجام بدات، ئەوە فقد حرم الله عليه الجنة، خوا بەهشتی لەسەر حرامەکە، بەهشت بۆ بێباوەڕان نییە. ومأواه النار، شوێنیشی ئاگری دۆزەخە. وما للظالمین من أنصار، بۆ زاڵم و ستەمکاران هیچ پەناگەیەک و سەرخەرێک نییە، کەس نییە سەرت لە ڕۆژی قیامەت. گەورەترین زوڵم کە ئەمڕۆ کەس گوێی پێنادا و کەس باکی نییە، شەریک بۆ خوا دانانە. ئەمڕۆ هەموو خەڵک ڕووبەڕووی دەسەڵاتدارە زاڵم و ستەمکارەکانە بێتەوە، بە ئینقلابکردن لەسەریان، بە مزاهەڕەکردن لەسەریان، بە شت گوتن و شت نووسین لەسەریان، بە قسە پێوتن، بە بوغزاندن، بۆ لەبەڕی زوڵمێکیان هەیە کە ماڵ و سامانی ئەم میللەتە ئەخۆن. دروستە، بەڵام ئەزانی زوڵمێک کە لەمە گەورەتر، زۆر زۆر لەمە گەورەتر چییە؟ شەریک بۆ خوا دانانە. خوای گەورە لە قورئانا فەرمێتی لەسەر زاری لوقمانی حەکیم کە نەسیحەت و ئامۆژگاری کوڕەکەیەکە، یا بني لا تشرك بالله، بۆ إن الشرك لظلم عظيم، ئەی ڕۆڵەکەم شەریک بۆ خوا دانەنێی، چونکە شەریک بۆ خوا دانان زوڵمێکی زۆر گەورەیە، ستەمێکی زۆر گەورەیە تۆ.